Yekemîn bi navê Nimêja Evînê. Birînên min ên bêdeng. Birînên min ên bêdeng stranên azadiyê dibêjin. Li ber birînên te xwe ditewînin. Êşên min ê, êşên min ên di bîrê de bêderman dimînin. Direqisin karwanên azadiyê di rêça dilê min de. Ji girtîgeha tarî derdikevin, ji girtîgeha tarî derdikevin xeyalên min ên temirî. Deriyê dilê min, deriyê dilê min vedibe ji kulîlkên çivîkan re. Ez ê, ez ê destmêja xwe bi hêsirên çavên te bigirim. Ez ê destmêja xwe bi hêsirên çavên te bigirim û nimêja xwe li ser sînga te bikim. Helbesta min a duyemîn bi navê Destarî Bigerîne. Bêhna, bêhna janeke tal kon vedaye di bin pozê min de. Dikim qêrîn û gazî. Tu, tu bûyî taca serê tazî. Bi hawara, bi hawara zarokên pêxwas baz dide. Bi talan li hev civiyan dîsa li çolan, demsala xayîn, bêdengiya qêrînê pişta xwe daye bêbextiya bêar. Ez ê bibim, ez ê bibim çûkên demsalê li ser qesr û qonaxên warê ronîperestan. Morî, morî tazî digere li welatê dengbêj û çîrokbêjan. Dilorîne, dilorîne dûrikê dirêj li ser dil û êşan. Dibê serbilind e çiyayên min bi keç û xortên hêja. Tev şêrbêj in û dengbêj. Bi hêviyê Xweda direqisin. Zerdeşt, di şevçiraya çarşema sor de şevê ronî dike. Muhammed silav dike, Îsa azad dike. Bi bihara dildaran di keserên bûkaniyê de difetisin hêviyên bêhevsar. Enkîdu dixapîne evîn û dîrokê, lorikên dayikan diedilîne rihan û punga hewşê. Di cizbê de direqisin 104 meyên Înanna. Bi yek hawarê vedijîne jiyanê. Kurmê darê kon vegirtîne bi diranên xwe yê zingarî. Bibe, bibe Kerbela jî jinê vekolaye jiyan. Çandiye gerdûn bi destê xwe yî xwedayî. Birîna laşê min vedirêşe bi ser dêla gura. Jana sor, jana sor xwe kiriye kilor li benda tenûra vêketî. Metîs, Sembola sereke ya zanîna xwedayî disincirin hevalbendê demsalê bi awirên pêşberî. Were, were Darius bixeniqîne di gora wî de. Dubare spas. لێرە ئەوەی کە ڕەچاوی ئەکەم کەمی ڕێژەی خانمانە بە تایبەتی دوێنێ کە بڵێن دەستپێکی کردنەوەکەی بوو خانمانی لێ بوو ئەوانەی کە بانکێش کرابوون یاخ وەکو میوانی هاتبوونە ئێرە بەڵام ئیمڕۆ کە لەسەر لە بەیانەکەی هاتووم خانمان بە پەنجەی دەست ئەژمێردرێن ئەمەش جێگەی گومانە لەبەر ئەوی ئێمە لە سۆسیال میدیا یاخود لە ڕێگەی کۆڕ و سیمینارەکانمانەوە دەستی خاتوونمان زۆر زۆرە لە بواری هەموو بوارەکانەوە لە ئەدەب بێ لە ڕۆشنبیری لە هەمووی هەیە بەڵام بۆ بوونیان نییە لەم هۆڵانە من هەمیشە ئەو ڕەخنەیەم لە خۆم گرتووە یەکەم کەس من خۆم ئەبێ ئەو ڕێچکەیە بشکێنم ئەگەر ئەگەر بانگێشیشم نەکەن. یەکێ لە هۆکارە سەرەکیەکان background ی سیاسیەکانی کەسایەتیەکانە ئێمە هاتوینەتە ناو کۆمەڵگایەکەوە سەیری کەسایەتیەکە کە سەیری کەسایەتیەکە کەن بێ background ەکەی بزان ئایا. background ی ئەو کەسە لە سیاسەتەوە بۆ کوێیە. ئەگەر لەگەڵ بەرژەوەندی وانە نەبووژێ تۆزێ زەحمەتە بانگ کرێ. بەڵام دایمە وتوومە هەر کەسێ بێ با بێتە حەموو کۆڕ و سیمینارێکەوە، حەموو شتێکەوە دەرسێک وانەیەکی لێ وەرەگرێ. من خۆم ئیمڕۆ گەورەترین وانەم وەرگرت لە سیمیناری سەرەتایە. دوو زانیاریان کە نمایش کرا لە پانێڵەکانە بۆ من بایی دە کتێب بوو بیخوێنمەوە لەبەرو من گوێ نایەمێ ئەمە کێ background ەکەیەتی چ سیاسەتێ background ێتی و چ ئامانجێکێ من هاتووم تێبگەم لەبەرو من داوا لێرە داوا لە خانمانەکەم ئەو ڕێچکەیە بشکێنن چاوەڕێ نەکەن بانگێشت کرێن ئەمە لەناو کۆمەڵگەی ئێمە لەناو کۆمەڵگەی ئێمە زۆر ڕەنگیاوەتەوە یعنی هەستەکەم خەریکە لە ڕەنگانەوە دەرئەچێت خاتونێک بە توانای خۆی ئەگەر هات و کارێکی کردبێت کەسایەتی هەبێ کەس هەبێ لە پشتیەوە کۆمەڵێ پروپاگەندەی بۆ بکا بڵێ ئەمە خاوەن قەڵەمی خۆی نییە من لەگەڵ ئەوەیانیم و قەتیش لەگەڵ ئەوانە بۆ خاتونێک بە ڕەنج و بە هیلاکی و ماندووبوونی خۆی گەشتبێتە ئەو پایەی کە جێدەستی خۆی دیار بێت کەسایەتی کەس هەبێت لەبەر ئیرەی خۆی background ێکی بخاتە پاڵ من لەگەڵ ئەوەیانیم دڵنیا بە هەچ خاتونێک هاتبێ وشەیەکی نووسیبێ زۆر زۆر ئازاری چەشتووە وەک لە ڕەگەزی بەرامبەرەکەی. ژن کۆمەڵگا بەربەستێتی خۆتەزانی کە ئەڵێی بەربەستی کۆمەڵگا لە حەموو لا لە لایەنی کولتوور لە لایەنی دین لە لایەنی ژیانی کۆمەڵایەتی لە لایەنی بەرپرسیارەتی لە ناو خێزانەکەیە یعنی من دایکێک ئەناسم پیاوەکە بەیانی هەڵەسێت ڕێک نان و چاکەی خۆی خۆ خۆی ئەگۆڕێ و یەتە ناو ڤیستیڤاڵەکە یەتە ناو کۆڕەکە یەتە ناو کۆبوونەوەکە بەڵام دایکێ یان یەکێکی وەکو من خاتوونێکی وە من کە ڕاستە خێزانم نییە بەڵام ئەبێ بیر لەوە بکەمەوە نیوەڕۆ زوو بڕۆمەوە نانێ بم بە ئەندامانی خێزانەکەم شتێک حازر کەم میوانێکم نییە من دوێنێ دوێنێ دوانیوەڕۆکەم لە کیس چوو لەبەرەوەی التزامی خێزانیم هەبوو ئەهاتن لە ماڵی ئێمە بانگێشت کرابوون بەس توانیم کاتی بەیانەکەی بێم ئەمانە بەربەستە بەڵام بە نسبەت ڕەگەزی بەرامبەرەکەم گوێ نایەتێ بەیانیە تا ئێوارەیە هەموو شتێکی خۆشی ئەکات و ئەینوسێ و ئەیکا ئازایەتێکێ ئەمەیە بەربەستەکان بەربەستەکانی ئێمە زۆر زۆرە و بە تایبەتی ئافرەت بۆیە دایمە دەستخۆشێک هەر ئافرەتی وشەیەکی خستە سەر خامەیەک یان هەر نمایشێکی کرد لە هەرچ بوارێکە دەقاتی ڕەگەزی بەرامبەر من دەستخۆشی لێکەم چکم ئەزانم بەچەند هیلاکی و بەچەند بەربەستە ئەو کارەی تێپەڕانوە.